چەند کەسەیە مێردەکەی لە دەرەوە دێتەوە ئەم پیاوە چ ماندووبوونێک دەکێشێ بەخوا بەس پیاوانی بەڕێزی حەڵاڵ خۆر دەزانن بە چ ناڕەحەتیەک چەند دینارێکی حەڵاڵ پەیدا دەکرێ بەو هەموو لوغمی حەرامەدا تێدەپەڕی پێتا نەتەقێتەوە و حەرامەکە ناتە گیرفانتەوە و منداڵەکانت بە حەڵاڵی پەروەردەکەی ئەم پیاوە چ زەحمەتێکی سەرما و گەرمای جیهانی چێشت دێتەوە ئەم ژنە بەم ڕووە تاڵەی بەم زمانە زبرەی چۆن دڵی پەڕەی ناسکی گوڵی ئەم پیاوە هەڵدەوەرێنێ ناهێڵێ خۆشی لەسەر سفرەکە ببینێ ناهێڵێ ڕەنج و ماندووبوونەکەی بەرهەمدار بێ پیاوێکیش بۆ ژنێکی ماندوونەناس لە ماڵەوە وریای مناڵەکەتە، حەرەسی ماڵتە، وریای منداڵتە، چێژ لە نەری ماڵتە، حەیا و حورمەتتە، هەموو شتێکی بۆ هەڵگرتوویتەوە، بێ خەم لە دەرەوە کەسابەت دەکەی، دێیتەوانێ سەلام دەکا، سەلامێکی گوڵانەی لێ ناکەی، زەردەخەنەیەکی بە ڕوودا ناکەی، دەستخۆشیەکی لەسەر سفرەکە لێ ناکەی، هیوای لەشساغی بۆ ناخوازی، وەڵاهی بەڕاستی ئەوەش ئەو دڵ ئافرەتە دڵی بەخۆی دەمێنێ، پەڕەی ناسکی دڵی دەوەرێ. بەرامبەر بە منداڵەکانت، ئەو منداڵە چاوەڕێیە قسەیەکی خۆشی لەگەڵ بکەی، جارەک بە قوربان و بە ساقەی بی، کە لێت نابیستێ، هەر ڕووت گرژە، هەر خەمباری، خەمەکانی دەرێش دێنیەوە بەسەر منداڵەکانت، ئەوانیش دڵیان دەشکێ، خوا ئاگای لێتە.